شەقام و کوچە و کۆڵانیان پڕ کردی لە مردن. لە کەشوهەوایەکی فێنکی پارکی ئازادی و لەسەر گڵکۆی شاعیری هەمیشە زیندوو، شێرکۆ بێکەس، کۆڕێکی شیعری لە سلێمانی ڕێکخرا. با شیعر بکەینە سەنگەری بەرگری وەک شاعیر سروە عوسمان وتی، هۆنراوەکەی گڕی شۆڕشێکە لە دژی دوژمنان و دەبێت بۆ ئازادی و سەربەرزی نیشتیمان بنووسین. فیشەکێکە بە تەوێڵی خیانەتکاران. هۆنراوەکەم گڕی شۆڕشێکە بە ڕووی دوژمنان. گەر خامەکان بە گڕ نەخەین، بۆ ئازادی نەنووسین، بۆ سەربەرزی نیشتیمان و گەل نەنووسین، بەڕاستی نەنووسینی باشترە. شاعیرانمان زۆرن ئەوانەی کە بۆ شیعری شۆڕشگێڕی و شیعری بەرگری دەنووسن، بەڵام ڕێپێدراو نین لە زۆر شوێن. ژمارەیەک شاعیر بەشدار بوون و وشەکانیان بۆ جوانی و وەفا لەبەردەم ئامادەبووان خستە ڕوو. کەرنەڤاڵی شیعر خوێندنەوەکە لەلایەن ڕێکخراوی نوێگەر بۆ گەشەپێدانی هونەری ڕێکخرابوو. تۆ فرمێسکی بۆیە منیش حەزم لە قوڵپی گریانە تۆ ئاگری بۆیە منیش حەزم لە باڵای سوتانە تۆ باوەڕی بۆیە حەزم لە سەنگەرە کەناریت و منیش پاپۆڕ زۆر پێویستم بە لەنگەرە بۆنی پرچ و لاشەت دەکەم بۆنی بەفرم دەڕژێتە گیان بۆیە عەشقی هەرە گەورەم هەر کوردستانە و کوردستان. بەهۆی ڤایرۆسی نەگریسی کۆرۆناوە هیچ جۆرە چالاکیەک ڕێک نەدەخرا و ئەنجام نەدەدرا. لەگەڵ کەمبوونەوەی ئامارەکانی ڤایرۆسی کۆرۆنا چالاکیەکان هێدی هێدی لە ژێر ڕێنمایی تاکپارێزی دەست پێدەکاتەوە. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان، سلێمانی.